کاتی خۆی لەو شاخ و داخە هەموو پێکەوە بووین. ئەوانەی ئێستا قیادەی سیاسی کوردیان پێ دەگوترێ و باڵەخانەکانیان، پارە و سامانەکانیان لە هەرێمدا جێی نابێتەوە، ئیمکانەتە دەستبەسەردا گیراوەکەیان لە هەرێمدا جێی نابێتەوە و حەواڵەی وڵاتانی دەکەن، هەمووان پێکەوە بووین. ئەگەر من پاتەی وێنم لە پێ بوو جۆرێکە لە پێڵاو ئەوانیش هەر وەکو ئێمە ئێمە ئێسترمان هەبوو ئەوانیش هەروە ئێمە لە ژووری سێ بە چواردا بووین ئەوانیش وەکو ئێمە ئێمە پیکابە شڕەیەکمان هەبوو با پیکابەکەی ئەوان تۆزێ نوێتر بوو بێ بەڵام ئێستا ئێستا ئێمە هەر وەکو خەڵکی خۆمانین بەڵام ئەوان زۆر لە خەڵک جیان سەریان گەیشتۆتە کەهکەشانی فەلەک نەک هەر خۆیان هەر کەسێک بە سەرەداوێکی بچێتۆ لای ئەوان ئاوا وڵات ئیدارە دەدرێ وەکو لە دیدارەکەی مێریشدا گوتم دەتانەوێ خەڵک ئەم وڵاتە بەرەو کوێ بەرن پێتان وایە سەرەنجامی خێر دەبێ ئەوانەی دەرودراوسێمان بەو جۆرە سیاسەتکردنە سەرەنجامیان خێر بوو چیان لێ هات؟ بەشار ئەسەد لە فریای خواحافیزەش نەکەوت، لەوانەی کە پشتگیریان کردبوو، لەوانەی کە چەپڵەیان بۆ لێدەدا، لەوانەی کە بۆی دەبوون بە جەلاد. کۆمەڵ ڕاستگۆیە، کۆمەڵ ڕاستە بۆ؟ چونکە چاودێری خوا بەسەر خۆیەوە دەبینێ. ئەوە شتێک نیە بە خەڵکی بفرۆشین.